سڵاوت لێ. سڵاو لە تۆش. هەندەری هەڵبژاردەی عێراقی؟ نەخێر. هەندەری عێراق نی؟ دڵتەنگی کەواتە. بەڕاستی ئەوەی دەیبینن دڵخۆشی دڵخۆشی هاندەرانی کوردە بەرامبەر وڵاتێک بەرامبەر وڵاتێک کە هەموو مافە سەرەتاییەکانی هەرێمی کوردستانی زەوت کردووە. بەڕاستی بەداخەوە دەبینم ئەم هەموو گەنجە و ئەم هەموو دەستان خۆش. دیارە گەڕوتینێکی یەکجار زۆر هەیە خۆشەویستان، دیارە گەڕوتینێکی یەکجار زۆر هەیە. من هەوڵ دەدەم لە گۆشەیەکی دیکەوە لە گۆشەیەکی دیکەوە لێدوانەکان وەربگرم، بەڵام دیارە قەرەباڵغیەکە یەکجار زۆرە. ئەگەر کامێرەمانەکەم لەگەڵم بێت. بەڵێ خۆشەویستان، وەکو دەبین یعنی بە جۆرەها شێواز خەڵک گوزارش لە خۆشی خۆی دەکات بە بردنەوەی هەڵبژاردە عێراق کە توانی بە ئەنجامی 3 گۆڵ بەرامبەر بە 2 گۆڵ لە هەڵبژاردەی عومان بباتەوە لە کاتی زیادکراوی یاریەکە. پێش ئەوەی یاریەکە بگاتە لێدانی یەکلاکەرەوەی سزا، عێراق توانی سەرکەوتن بەدەست بێنێ. ئەمەش ئەم هاندەری هەڵبژاردە عێراق کە بە ئاڵای کوردستان و ئاڵای عێراقەوە خۆشی و شادی خۆی دەژێڕێت. سیرکەن لە ناوجەرگەی بەردەڕەشەوە هەمویان دڵخۆشن، بە پەرۆشەوە ئاهەنگ دەژێڕن. بێگومان ڕێژەیەکی یەکجار زۆر ئامادەن، هەواداریش یەکجار زۆر ئامادەن، یعنی خەڵک بە تەواوەتی دڵخۆشە. خەڵک قەیران و هەروە بەرزبوونەوەی نرخی دۆلار و ئەم شتانەی لەبیر چۆتەوە بەهۆی ئەو بردنە گەورەی هەڵبژاردە عێراق. ئەمە ئەمەش وەکو دەبین ئەمەش ئەمە شاندەری عێراقە، یعنی بە شێوازێکی جیاواز، بە شێوازی سەرڕاکێش ئاهەنگ دەگێڕێت. بە هەموو شێوازێک هاندەران ئاهەنگی خۆیان دەگێڕن بە هیوای ئەوەی کە خۆشی و شادیەکانی هەر بەو شێوازە بێ، یعنی خۆشی بە هیوای ئەوەین کە خۆشی و خۆشیەکان یعنی بە شێوازێک بێت زەرەر بۆ کەس دروست نەبێت، ئاهەنگگێڕانەکەنیان بە شێوازی شارستانی وەروە بە شێوازێک بێت کە نەبێتە ژێرە شێوێنی، وەروە بە شێوازێکی وا نەبێت. چی قسەمان بۆ دەکەی؟ قسەمان بۆ دەکەی؟ قسەمان بۆ دەکەی؟ دڵخۆشی بە بردنەوەی عێراق؟ زۆر زۆر دڵخۆشم کەوا دەبینم کە ئەو هەموو هەرایە عێراق کامل 40 ملیۆن نەفەر دڵخۆش بێ بەهۆی بردن سەرکەوتنمان لە کاسی خەلیج. ئەوە زۆر زۆر لەمە دڵخۆشە و شانازی بە هەموو لاعبەکان دەکەین بە کورد و عەرەبەوە. بەڵێ خۆشەویستان، لەگەڵتان بەردەوام دەبینەوەش هەندەری تری عێراق بوو دڵخۆشی و دڵشادی خۆی. كلنا عراق، كلنا عراق. ئەوڕۆکە ئەوڕۆکە کوردایەتی، ئەوڕۆکە ئەوڕۆکە ئەمە لەبەر یاریزانە کوردەکان دڵخۆشی دەردەبڕین بەرامبەر یانەی عێراق، بۆ یانەی عێراق لەبەر یاریزانە کوردەکان، لەبەر یاریزانی کوردی تێدا بێگومان ڕێوان وەروە ئاسۆ ڕۆستەم شێرکۆ ئەمانە ئەو یاریزانە کوردانەون. ئێمە لەبەر یاریزانە کوردەکان دڵخۆشین. من دام نابوو هیچ دڵخۆشیێک دەرنەبڕم، بەڵام یاریزانە کوردەکانم بینی لەناو یاریگا دڵخۆشین. دەست خۆش. بەڵێ خۆشەویستان، ئاهەنگەکان یەکجار زۆرن. ئێمە ئێستا لەنێو ئاپۆڕای جەماوەرین. دیارە قەرەباڵغیەکی یەکجار زۆر هەیە، یعنی بە ئاسانی دەنگمان پێیان ناگات، یاخود با بڵێین ڕووماڵکردنەکەی ئاسانیە. جۆش و خرۆش یەکجار زۆرن. ئەمە دەبینن هاندەرانی عێراق بە هەموو شێوازێک ئاهەنگ و ئاهەنگی خۆشی و شادی خۆیان دەگێڕن. لەگەڵتان بەردەوام دەبین ئەگەر پێمان کرا بێگومان لێدوانی زیاتر، یاخود بزانین هاندەرانی عێراق کەیف خۆشیان. سڵاو. والله هیچم نییە. هیچت نییە؟ دڵخۆشی بە بردنەوەی؟ بەڵێ دڵخۆشم زۆر. دڵخۆشی. چاوەڕێوە دەکەن عێراق باتەوە؟ بەڵێ بەتەکید. دەست خۆش. بەڵێ خۆشەویستان، ئاهەنگەکە ئاهەنگەکە چیتە؟ زۆر کەیف خۆشم بەڕاستی، هەڵبژاردەی عێراق بردیەوە بەڕاستی زۆر کەیف خۆشم. نەتان وەسفی بکەم بەڕاستی دەنگم دڕایە نەتان قسە. تۆ چیتە؟ ڕاستی هەستێکی زۆر خۆشمەیە. الحەمدلله توانیمان سەرکەوتن بەدەست بێنین و جامەکە بەرینەوە بۆ خۆمان. ئینشەڵڵا ئەمە دوا ناسناومان نابێت، ئینشەڵڵا ناسناوی زیاتر دەبین. دوای ئەوەندە ساڵە دابڕانە پێت وایە عێراق دەگەڕێتەوە سەر ڕێچکەی سەرکەوتن؟ ئینشەڵڵا ئینشەڵڵا ئینشەڵڵا. زۆر دڵخۆشم عێراق بردووە. عێراق بۆ دنیاکان. ئینشەڵڵا بۆ 2026 لە ئەمریکاش مۆندیال بۆ ئێمەیە. خۆشەویستان، ئەمە هاندەرێکی عێراق دەڵێت بە هیوای ئەوەین کە لە 2026 لە مۆندیالدا بەشدار بین. دیارە خۆشیەکان بە جۆرەها شێوە دەردەبڕێن. ئەمە هاندەرانی عێراق وەکو دەبینن، ینی هاوشێوەی شارە شار شارۆچکەکانی دیکەی کوردستان، لە بەردەڕەشیش لە شارۆچکەی بەردەڕەش هاندەرێکی یەکجار زۆر هەن. وەکو دەبینن بە تەواوەتی شەقامیان گرتووە، شەقام داپۆشراوە، قەرەباڵغیەکی یەکجار زۆر هەیە. ئاپۆڕای جەماوەری هاندەرانی عێراق لێرە بەردەوامی هەیە، درێژە دەکێشێ. ئەگەری هەیە ئەم ئاهەنگە تاوەکو درەنگانی شەو بەردەوام بێ.